چند زانیاریکی تایبەتوونە بیسراو سەبارەت بەیانەکان و یاریزانانی ئەم وەرزەی خولی ئیتالیا لە ڕووی ژمارە و گرانترین پێکاتە و یاریزان هەروەها یاریزانە بیانیەکانی خولەکە و چەند زانیاریکی جۆراوجۆر کە پێگەی بەناوبانگی جیهانی ترانسفێر مارکێت لە پاش داخستنی بازاری گواستنەوەی یاریزانان بڵاوی کردوتەوە لە ئێستادا و لە میانی وەرزی 2022 بۆ 2023 سێریا ئەی بیستیانەی جیاواز بەشدارن ئەیسی میلان هەڵگری نازناوەکەی و هەر سێیانەی لیچێ کریمۆنسی و مۆنزا لەیانە سەرکەوتوەکانن بۆ ئەم وەرزە خاوەنی گرانترین پێکاتە یانەی ئینتەر میلان بە بەهای 64 ملیۆن و 50 هەزار یۆرۆ خاوەنی گرانترین پێکاتەی خولەکەیە لە پلەی دووەمیش ئەیسی میلان دێت بەهای پێکاتەکەی خۆی دەدات لە 555 ملیۆن و 55 هەزار یۆرۆ دوای ئەویش یانەی یوڤانتۆس دێت بەهای پێکاتەکەی خۆی دەدات لە 493 ملیۆن و 400 هەزار یۆرۆ یانەی ناپۆلی بە پلەی چوارەم دێت بەهای پێکاتەکەی خۆی دەدات لە 446 ملیۆن و 50 هەزار یۆرۆ هەرچی خواری و لیستەکەیە پێکاتەی یانەی لیچێ دەبینرێت کە بەهای یاریزانەکانی خۆی دەدات لە تەنها 62 ملیۆن و 800 هەزار یۆرۆ ژمارەی سەرجەم یاریزانە بەشداربووەکانی سێریا ئەی لە خولی ئیتاڵیدا 581 یاریزان یاری دەکەن لەو ژمارەیە 363 یاریزانیان بیانین ئەوە ژواتە بە ڕێژەی لە 62.5 یاریزانانی خولەکە هی وڵاتانی دەرەوەی ئیتاڵیان خاوەنی گەورەترین و بچووکترین پێکاتە بە هەبوونی 38 یاریزان لە پێکاتەکەیدا یانەی مۆنزای تازە سەرکەوتوو گەورەترین پێکاتەی هەیە و یانەکانی ئاتەلەنتا و لازیۆش بە 26 یاریزان خاوەنی بچووکترین پێکاتەن لە سێریا ئەی ژمارەی یاریزانانی وڵاتان لە خولەکەدا ئەو وڵاتانی زۆرترین یاریزانیان لە سێریا ئەیدا بەشدارە بەم شێوەیە فەرەنسا 34 یاریزان بەرازیل 23 یاریزان ئارژەنتین 21 یاریزان پۆڵەندا 19 یاریزان سربیا 17 یاریزان هۆڵەندا 15 یاریزان کرواتیا 13 یاریزان و وڵاتە جیاوازەکانی تر کەمتر لەو ژمارەیە یاریزانیان لە ئیتاڵیا یاری دەکات گرانترین یاریزانەکانی خولی ئیتاڵیا هیچ یاریزانێکی خولی ئیتاڵیا نرخی لەسەرووی 90 ملیۆن نەخەملێنراوە گرانترین شەش یاریزانی خولی ئیتاڵیش بەم شێوەیە دۆسان ڤیلای هۆڤیچ یوڤێنتۆس 85 ملیۆن یۆرۆ لاوتارۆ مارتینێز ئینتەر میلان 75 ملیۆن یۆرۆ ڕۆمیلۆ لۆکاکۆ ئینتەر میلان 70 ملیۆن یۆرۆ نیکۆلا بارێلا ئینتەر میلان 70 ملیۆن یۆرۆ ڕافایل لیاو ئەیسی میلان 70 ملیۆن یۆرۆ سێرجی میلینکۆڤیچ لازیۆ 70 ملیۆن یۆرۆ نرخی یاریزانەکانی تر بە کەمتر لە 70 ملیۆن یۆرۆ خەملێنراوە سوپاس بۆ شێرکردن و بڵاوکردنەوەی ڤیدیۆکە